ئەمڕۆ کلیلی خانووەکەت وەرگرت تا چەند دڵخۆشی؟ وەڵڵاهی وەسف ناکرێت دڵم زۆر زۆر خۆشە ئەرێ بەخوای. لەو نەهامەتیە ڕزگارت بوو کە پێشتر هەتبوو؟ بەرێ ئەرێ تەبعەن ئەرێ وەڵڵا فەرقی کرد ئەرێ کۆرێ وەڵڵا. جیاوازی ژیانی ئەو کات و ئێستا چۆنە ئەگەر باسی کەی؟ زۆر فەرقی کرد وەڵڵا. ئەرێ وەڵا زۆر مەمنون خوا خێری هەموو لایەکتان بنووسی وەڵا ئەرێ وەڵای زۆر سوپاستان دەکەم وەڵا ئەوەی ئەنگۆ کردتان یعنی کەم کەس دەکا بەخوای یعنی ئەوەی هەستان بیدایەت هەر ئەنگۆ بوون زۆر سوپاسی پایتەخت میدیاش دەکەم وەڵی بەت یعنی زۆر پێوە ماندی بوون وەڵا یعنی هیچ لە هیچ شتێکی نقصتان نییە هەمویان لۆیان داوین کردیمە کاک حاجی دری سوبچی دەستیان خۆش بی یاخوا لە شوێنەکەش ڕازی کێشەت نییە؟ نانا کێشەم نییە الحمدللە خانەکەش نوێیە تازەیە دەستیان خۆش بی. نا تەواو ڕۆی ڕاورد ڕۆی واللە مردم بە قورعان دەست ناخۆش بی یاخوا ئەزیەتی زۆرت کێشا زۆر ئەرێ واللە. بەڵێ پیرۆزە مامۆستا سەباح سەلامەت بی هیوای یاخوا. ژیانێکی بەختەوەر بۆ دەخوازم لەم خانووە نوێ و و بۆ ئەم ژیانە نوێیە. ان شاء اللە زۆر مەمنون. لە کاری هونەری بەردەوام دەبی؟ وەڵا ئەعتیادیە بەس ئەگەر کورە کەمە ئەگە هەبی جاروبار ئەو دەچین و ان شاء دەست پێ اللە دەکەیەوە. ئەرێ واللە.